ام کاته مو کاتکتان باش بینرانی خوشویست من هیڅ وکرم خوم به خوشحال زنم له برنامه کې نوې هنر او ژوند هات مو خدمتان برنامه هنر او ژوند برنامه کې هنری او دی وی دومی هنرمندان به ایوی عزیز او خوشویست آشنا دکد په برنامه هم جارش من به باش منزنی میوانداری هنرمند دیزور عزیز او خوشویست هنرمندی نوچه هورامن سیروان لهونی بکین بخیر به کاک سیروان به هنر او ژوند بوم درفته بوم چاو یک وخت نکه اکتن کې شه لم برنامه دا متان بسره کړو سپاس او رزمه بودان دوباره بخیر به کاک سیروان گورت کردین کاک سیروان ایمو بینرانیش چون کاک سیروان بناسین بله من نام سیروان جلال عبدالله سال 1972 لشارده تویلا لدائی بوم از نای هنریشم سیروان لونیه بله کاک سیروان وقت دزاین خلقی هورامانی خوشویستی اگر بکرید بس اکی شوازی گورانی بتن لهورامان لهنری هورامان من با بس بکیت بله گورانی وتن لناوشه هورامانا بلن زیاتر زور بی او کسانی که لناوشه هورامانا بلن دم او دم گورانی وتر او تو لناوشه کانی بلن سنوری ناوشه هورامانی لهو نابلن که سنوری کردستانی عراق که هم هورامانی او دیو چنها گورانی بیش من هی بلن چنها گنجی هلکو تو هب و چنها خلکی جب و پیش هم خزد لو بورا خزمتی کردو براسی زیاتر د ماودو ام ګورانیانه وتراو ته ایمش لسره ورشکه وردوام بونی هتايسه او راسی به زیاتر سرشتي جوانی ناوشکه تاثیرات یې بوله سر ولین دروزبونی ګورانی به شي هورامي بن او توان بلم دهو ناوشکان تر زیاتر ګورانی وش ناو داون شه هورامانه زورتر بو اوش کاریګری توابې هه لسره بلین ګورانی به جانو مثلا هم خوش وستنی ناوشکه او ګورانی به شکان او پیم وای هنګاوی یکم بو بواره اگر فکر باسی شواز کان من بو کې شواز ګورانی ګورانی هورامي پیم وای لشن بلن شواز یکا لشن برګې کا خو بینې ته سره تای بلن ګورانی هورامي سیاسه باندې یک بو شول شوازاري سورانیه مقامات هي له شوازاري هورامي شا مقا بلن سیاسه باندې هي سیاسه باندې هل زمانی بلن زردشت یکان پنتری دیار میجو گریت او بو سالانی کی درو درش به ما تا ام لحظیش میجو که زور رونیه دواتر گورانی بزمی مجلسی معنی کل زیات ل مالکان او تراو دوای او یا ل کورو کوونو کان او تراو انجا بزمی دریمان هه او بزمش بلن حمله مالانا وتراو هم كاتيكه بلن گوراني بيشكان يا خلکاني كه دنګ خوش بول نه او شهر امانه چون برو باخه كان برو شخه كان تواني يا نه مثلا او بس ما بشرن به لاق نبن بدم ريو ما بيرن بس مي دري قاتل بس مي شيخانه شمانه بس مي شيخانه ش زياتر في وسط بشخه كان طريق طريقتي نقش بندي نه شهر امانه هو بو خوش وسني او انه ام بزمانه وتراو تام ام كاتانش تام لحظيش ام گور او بلن بزمانه او تيتو دواتر بزمی چپلش دیاره همش تک لناو توانم بلم لناو سورانیا خو بسته اجماره کری لناو هورامان ایم زیاتر بزمی چپله چپلش او خو اقعک به کار هاتوه لناو هورامانا لبرلو سردما موسقا او التی موسقی وانه نبو یا کم بو بله واته بزمی چپله لبری التی موسقا او انا به کار هاتوه یسه شر بلین توانم بکاری لزوربی تان لم منطقی بلین ناو شی هورامان او هلب جو تانه سج لنا کردواری خو معنا هر باو مثلا چې تشوینک یا لپاسا چې بو گشتیر دین بو سیران کان بو بلن دانش نه کان اگر کسک تان بو شای کان چې موسخه شت لاره نه به حاضر نه به یا کس موسخه پی نه به اتوانه بلن سود له چپل ورګریو خو یقاع بو ګورانی به شته بو زیاتر شو خو زه ګورانی به شته بل سال چند دسته به کاری ګورانی بل من زیاتر بلن تمانية توانم بلم أقريت أبو صالح زين وصو هشتا وشوركة مال من لهلا بجش هيد بوي مكاتك اللي تي والله رامان كت هاتين هلا بجش يتر من بنوين برايك من لخم جورة ترى ويجار دنجي خوش بو جوران يشتيه وزور هاو كاريه كدم لزور بيبلن أو كاتاني كجوراني هلا بجاري جوراني موت سرتا توانم بلم جيم لزور بي جوراني بيشكاني تنان سوراني كاني جيكت لو سردما زیاتن ګور مزارې خلقیه کړ دواتر تا سال 1988 کې
کیمیا بابونی سالیادی کیمیا بارانی هلا بجو ل شاری سخس که آواره بون برای ایران ل لگال گروپی ماسکا شنروی آ ابرام دست شعرشتیه بود لین شعری نویسی شعری که بنابی شعری آواران با سر هلا بجا آواسته که هنرمندی برازی خوشویست کاغ عدنان کریم شوی ای شمال او گرانی من اسفام لو آوازه او کردو با شعری شیروانی برام او توانیم گرانی که بشتر اگر بکری او گرانی من پشتش بله ای حالا بجا شعری آواران ورزی بهار بو کرای بمباران ورزی بهار بو کرای بمباران داخ کمی ما چون رای کردین هزاران کجران باسیان کردین داخ کمی ما چون رای کردین هزاران کجران باسیان کردین ای حالا بجا شاری آواران ورزی بهار بو کرای بمباران ورزی بهار بو کرای بمباران کاک سیروانو بزنین نجوه کی دور دریش جهران و هنری گرانی و تنا خواهونی چند برهمید؟ من خواهونی دو سیدی ارژینالم وکو سیدی لگل حو کلیپی گولن گرانی تاک تاک لو سردمه کردو مانه سال نو کان من دستم کرد با کاری هنری سال زن نصف نو چوارو اتوانم بلم دانا برام نو حتی 2005 کلیپم کرد دو 2005 سی دی کم بنای البومی دیدار که پیگات ول د ترک بلن خو بینی تو ول هم آوازی سورانی هم آوازی هورامی هم سیاچمانه هم شیخانه دواتر 2009 سی دی کترم بنای شعر دلم اوی جر دو سی آوازی سورانی که آیا لگل کامل زوربه ای بلین گورانی کن زوربه این آوازی خومن هم سورانی کن هم هورانی کن سودشم در گورانی فورکلوری کن بینیو بس به دهنان که تازه و بشیوان نی فورکلوره که بله واتا گورانی فورکلوریش دلید بله بله آواز بو هیچ هنرمندی که دیگه دان آوا بله من کاغر جمن هورامی دو آوازم بو کاغر جمن بلین او آوازی منی بود تو نکوی هات به لی آوازم بودن آوا گورانی بنابی یاری دور ولاد اینجا گورانی عزیزم من پیم وای اوی گیبستی و شیدای و بلند گورانی کنی که کجا من به گیبستی و گدو گورانی بود رو آهن نرمند نه دفع تحی چن آوازی که ما و بود که لیکن فستیوالی هم رمانه هاتو دوای کرد ولی ایشی منالانیش ایشیم کردو هم ما کو شعر بسیدوب کوپل شعری بلند شوی نامیلکی که خوی بینی تو ایش متیار کدوم اخو نامشه هورامان چندین شیان بله کدوم با آواز لو گورانیانه بس راستی که تا اصلا نمچری و بولن گورانی کن لکن علا کن هر وقت آن مونه باسی کدوم اخو ایشی کامل ایش متیار نکدوم آواز کن ولی پیم باشه پیم خوش اگر بکره منالی بیله خوش در نامشه منالی کی نامشه هورامان که سام زور جاره بینم بلند گورانی کنی نوشه و رمان و کسانی که هتل تمنی که منال یا گورانی لین گورانی کن لاس تمنی آنانی دیار پی موه محله که هنریه انسانی که گورانی بله لاس تمنی خوی آن به منال یک بیت گوی باسی عشق بکار که عشق دور ل منال یک او اون پی موه حاله بتوان اشتهق به ل تمنی خوی ل وجودی خوی آبی خوش داره بعض تمنی کی خوی بعض منال یک خوی بعض منال یک خوی مثلا پیره بعض پیری خویب که خوش داره گنج باز ده گنجی خویب که مثلا زیاتر بلین هدف که پیکه تا پاس اشتیب که دور لطمانه که و دور لبلین بیری بوچونی او بله هب و ببی رزامندی خود آوازکان یا خود گولانی کاند بلین او خود رزامندی لسری نبی یا خود دواتر بزانید بله سم گورانی ای خاله ربوار هی شوزاری سورانی دامناو سال 2000 دامناو لم دوست ساله پیشوا کاملا گرانی بیش و توی آن تو یکی لونا بر رحمت بی خوا خواهی خوش بی هنر ما که صبح و توی تو لدمی و کوت ناو خرکو زور بی گرانی بیش کنی هورامانه و بس گرانیان و توی تو لواش نشدن هی منه ولی من دلیل می‌دهم که سال 2002 تا اصلا او حفظ علاقه
ئاسایی من پێم خۆشە حاوکاری هەموو کەسێ بکەم هەمووکو ئاوازی تازە پێویستی بەوە بێ من ئاوازی تازەشمێ ئەتوانم تازە تریشدانێم لەخوا بە زیابێ لەو بوارە مەسەرن لە خۆم ڕایبینم و بەمەش دیارە بەهرەیەکە خوا نایدا بامو کەس ئەمە ئاوازدانان و شعر نووسینەمانێ مەکتەب و بڵێن دراسەوەمانە نییە کەسێ بڵێ شعریشم نووسیوە بە بڵێن زیاتر بۆ خۆم بڵێن بۆ گۆرانیەکانی خۆم یا سەربەندەکان ئیسفام لێ کردووە شعری واژە بۆ مەسەر هاتووەتە لام بڵێن کەمو کورتێکی تیا بووە پرسم بە شاعیرەکە کردووە خۆم کەمو کورتێکەکەم چا کردووە دوایی کابراش پێخۆش بوو ڕازی بووە دەستخۆشی لێ کردو زیاتر گۆرانەکانت بە شێوەزاری هەورامی یاخۆت وەڵای لە هەردوو بواراتوانم بڵێم یەکسان ئیشم کردووە هەم چەند هەورامی هەیەتوانم بڵێم ئەوەنە سۆرانیشم هەیە بۆ ئیسفاشم زۆر بڵێن گۆرانی بێژە کانی تریش لە بوارایشیان کردووە من بۆ چەندین خەڵکی تریشە بووکە وەکو شعری هاوکاریان کردووم هەلێرەوە حرمەتم ڕێزم هەیە بۆیان یەکێکیان ئەوانەی کە گۆرانی یەکەم ئاوازم کە بە سۆرانی دام ناوێ ئاوازی مامەسا دیار هەڵەبژەیە زۆر سپاس یەکەم پێشەوەی نامیلکەکەی بڵاو بێتەوە کتێبەکەی ناوە بۆ من خسیۆتێ بەردەستی من بڵێن کتێبی کامیانە پێخۆشە و کامیانە ئەتوانێ ئاوازی بۆ دانەی ئاوازم بۆ دانا بۆ سێ چوار گۆرانیان بڵاو بۆ تۆ و ئێستش حالیە ئینشەڵا دەرفە دەبێت لە داهاتووە بازی ئاوازی ترم دانا هەم بە هۆنراوی ئەوە ئیشم تیا کرد و لەحنەکان حاضرە ئەگەر بکری ئاماژە بە گۆرانی خاڵی ڕێبوار کرد بڵێ خۆت وتوتە یەکەم جار لە زاری تۆ کەوتۆتە ناو بڵێ خەڵکی ئەگەر بکری و گۆرانیمان پێشکەش کەی لەسەر چاو جا ئەی خاڵی ڕێبوار خاڵۆ ڕێگا کەوتورێن ئەی خاڵی ڕێبوار خاڵۆ ڕێگا کەلدورێن کوچو هەوارڵێ خاڵۆ ئای گوڵێ سنوورێن کوچو هێوارڵ خاڵۆ گیان ئای گوڵێ سنوورێن پرسیم لە ڕیگەیێ خاڵۆ پرسیم لە ڕیبوار پرسیم لە دارگێز ئای پرسیم لە چینار فرێگی لانیێ جوانیێ ئیدێگا و ئێوشار هیچ کێسم نێڵیێ ئازیێز ئینۆتو نازار هیچ کێسم نێڵیێ ئازیێز ئینۆتو نازار وەختی و باڵێ کێر خاڵۆت و بەبی بەیهانێ هەڵسو شەما منیێ ئازیز ئەما چوونانێ هەڵسو شەما منیێ ئازیز ئەما چوونانێ بەڵی کاکسیلۆنە دەزانی مێژوێکی زۆرە ناو گۆرانی وتنای ئەوە ئاماژەش پێکردێ چەند بەرهەمت هەیە چەند ئەلبومت کردووە بەڵێ من بۆکو بڵێن ئەلبوم دوو ئەلبومم کردووە بە ناوی ساڵی 2004 گۆرانی بڵێن ئەلبومیش دیدار کە پێگات بوو لە دەتراک یەکێ لەو تراکانە کە لە یوتیوبە بڵاو بۆتەوە گۆرانێکی سۆرانیە ئاوازەکەی مامەسا سەلار عەبدوڵڵایە هینەکەشی هۆنراوەکەشی مامەسا دیار هەڵەبژێی هەم مۆسیقاکەشی مامەسا سەلار ئامادەی کردووە
زۆربەی گوڵێن گۆرانیەکانم لە هین لە شاری هەولێر تۆمار کردووە. لەگەڵ تیپی موزیکی نالی و وەکو شێوەی تۆمارکردنی شکاک زیرەک شێخانی زۆر سپاس یەکەم شتێکی جوانی کلیپت هەیە؟ وەڵای کلیپەکە زیاتر من تا 2005 کلیپم کردووە. یەکەم ئاخر کلیپم کورسات بۆی کردم کە دو ساڵ خەریکی ئەو کلیپە بووم لەبەرەوەی دو سێ فەسڵی ویست. وەختی زۆری ویستێ کلیپ بەڕاستی ناڕەحەتە، هەم لە ڕووی مادیەوە هەم لە ڕووی بڵێن کاتەوە. دواتر دوایەوە ساڵی 2009 سیدیەکی ترم دەرکرد بە ناوی شاری دڵم هەر بە ئاوازێکی سۆرانی بڵێن یەکێک لەو گۆرانیانە کە تایەتی ئەلبومەکە بکرد بە ناوی ئەو سیدیەوە. دواتر بە تەمام ڕاستییەکەی من لە شارەکانی ئێران بەرهەمێکی تر بکەم ئەم وەزعە بڵێن هاتە پێشەوە. دوایەوە بە حکمیەوەش من لە کارمەندی وەزارەتی ناوخۆم تۆزێک کێشەیە بۆ ئێمە سەردانی ئێران وەمانە بکەی ئیجازە و شت بکەی، ئیجازەیان نەیداین لەو سەردەما. ئیتر کەناڵەکانیش وەکو جاران نەماوە ئێستا جاران مەسەن کورساتەوە بەرهەمێکە برد لەوێ لیژنە هەبوو. لیژنەکە تەنسیقی لەگەڵاکرد لە مایکە لە دوو جاردانیش لە ڕووی مەسەن ئاواز و شعر و ئامادەکردنی مۆسقا و دەنگ وەمانەوە بە دڵیان بواایە گۆرانیەکان و موعیدیان بۆ دانایت و گۆرانیەکان بۆ تەسویرەکردی یا کلیپیان بۆ کردی. بەڵام ئێستاەوە نەماوە ئێستا حازر و باسرە بێ بیخێتە بەردەبیان و دێتر تێچووی بەرهەمەکە هەم لە ڕووی تۆمارکردنەوە هەم لە ڕووی بڵێن فلیمەوێت تەسویرکردنەوە لە ڕووی کلیپکردنەوە هەموو یەکەوێتە ئەستەی خۆت. اینجا هیچ شتێکیشت دەست ناکەوێتەوە بەڕاستی. پێم وایە بۆیە زۆربەی گۆرانی بێشەکان تەنانەت هاوارە لێڕساوەمە هەر من نیم حال لە کاک ناسرەوە بیگرە لە عدنان کەریمەوە بیگرە. اینجا لە وڵاتی ئێمەشا کۆپی ڕەنگی گۆرانی بێشی خواردووە. تۆ سیدیە دەرەکەی تۆ بەلانی کە بۆ نزیکەی دەفتەرە دۆلاری تێچێ سەرەکەی بەیانی بڵاویەکەی تۆ 5600 نسخەی لێ ڕاکێشی بەیانی کابراتە جیداد یەک نسخەی لێ یەکرەت و هەمووی کۆپیەکە و قازانچەکە یەخوە. وەزارەتی ڕۆشنبیری تا چەند هاوکارتان بووە؟ وەڵای وەزارەتی ڕۆشنبیری تا ئێستا من وەکو خۆم سوودم لێ نەبینیوە. 2013 شتێکیان هێنایە ئاراوە بە ناوی داهێنەرەوە. ئیتر بە دووەش بە دەرچوو ئەو داهێنەرانە. وەشبە یەکەم کۆمەڵی ناهەقی تیا کرا مەجموعی خەڵک ئەسڵەن تازە بوو بە گۆرانی بێش، هیچ بەرهەمێک و هیچ بڵێن ڕابردوویەکی نەبوو لە ڕووی خزمەتکردنی هونەرەوە. ئەتوانم مەجموعێکی ناوە بەواستە تێکرد و مەبلەغی پارەیان بۆ سەرف کرد. دوایەوە من وەکو حەقی خۆم وەکوەوەی کە ئەو ڕێنمایانە و ئەو شتانەکەی وەزارەتی ڕۆشنبیری داوای کرد بوو ئەبێ لەو هونەرمەندا بێ من هەموویانم تەکمیل بوو هەموووەکو ئەوەی کە ئەندامێکێتی هونەرمەندام ئەندامی کارام 26 ساڵ خزمەتی هونەری مەیە قبوڵیان کردم کە لە داهێنەرەکانە ناوم هەبێ. ناوم دەرچوو ئەم قەیرانی دارایی هاتە پێشەوە ئەویش حساب کە هیچ بەتەمای بڵێنم بەرهەمی زیاتر بووم شتیشم حاضر بوو هەموووەکو ئاوازە هەموووەکو گۆرانی و شتم حاضر کرد بوو ئەو بەرامە تازە کۆنتاکتتان لەگەڵ هونەرمەندانی ڕۆژهەڵاتی کوردستان چۆنە؟ وەڵای وەکو مەگەر وەکو بڵێن زیاتر لەودی و کۆنداک و شت ئەگەڕێتەوە بۆ لەودی زیاتر شایوشتە. زۆربەی گۆرانی بێشەکان شایوشت دەکەن ئەوانەی ئەودی و هەورانیەکان تاە سۆرانیەکانیش لەودی و لەبەرۆی کەناڵێکی وەهان نیە وەکو ئەمدی و بەرهەمەکانیان تیا بڵاوکردنەوە. بەرهەمەکانی ئەوانی زیاتر ناڵێم لە خۆی بینێتەوە لە حەفلاتی بڵێن سەیران و هەروەها شایەکانە لەوێ شایشت زۆر باوەکو لای خۆمان نییە خەڵک تایەکەیکا دەنایکا شایی. من شخصی خۆشم لەگەڵ بڵێن شایشتانیم پێم خۆش نییە بڕۆم لەو بوارە مەسەن لەگۆ شایشتا گۆرانی بڵێم بە ڕادەیەکی کەمیش پێم وایە یەک شایچ و مەویش برادرێکم بوو لە ئێران زۆر تەکلیفی کرد. ئەو سەردەمەش مۆسقاوشت نەبوو 90 ساڵ لەمە پێش لە پاوا برادرێکم ئەو کاتت نە سایزەر هەبوو نەم گۆرانی بێژانەشە بوو نێسەکە دەرەکەون و چوی لەگەڵ کاگەڵ ژوومەنا گۆرانیەکانمان پێشکەخی لە شایەکە بەبێم قابلی شوین. ئیتر بەدەر گۆرانی کوردی بە هیچ زاراوەکی کە گۆرانی ئەسڕیت؟ وەڵای لەبەر خۆمەوە زۆر جانێ حەزەکەم لە هەموو گوارەکان ئایشکەم توانای ئەوەش لە خۆمە ڕایبینم کە بە شێوەزارەکانی تر گۆرانی بڵێم لە داهاتوشان ئینشەڵا ئەگە دەرفەت هەبێ نیەتی ئەوم هەیە هەم بە شێوەی لوڕی هەم بە شێوەی بڵێن
سورانی و ایشم تیا کردو هم به شوی گبلین کرمانجی گورانی بشرم لو بوارا توانام هي توانم لخوم رابینم که لو بوارا کارکم لبوارا کاری کشا لشو زمانه کانی کشا بلین توکانی ترا گورانی فارسی موتو لبلین چاپی کردن کانا لرادیو کانا لسیران کانا بلین لبردام کانا و زورجر برادران زنی بیتیان مثلا گورانی که هیا چاکی لیم یا تقلیده یکم وی گورانی بیشک هوا پیانو تو گل بکره بو امو بینرانیش با کم لزاروان گورانی من پیشکش اکی یعنی بله والای چی تان پی خوشم پیم وای بس گورانی عربی نزن ما بیش شوزار عربی توزه لوش باش نبم بس آزمان عربی بس زیاتر به حکم یوی زمانی فارسی زیګه له ورامی توانم بلم له صاحشته او شکان هورامی بله اتر په موه زمانی له شوازاری هورامیش به امنه توې کله فارس کنټرول روی میجو اتر زور گیبیسی ګورانی فارسی او زیاتر ګورانی به ګورانی کانی بلین شجریان زیاتر ګورانی خاوکان مقامات اتر حزم له ګورانی به عام خاو حزم له ګورانی چپلو معنی کم تر هي ګل بکری ګورانی کی فارسی مان پیشکش کی جان زفراق تو این مهنت جان تا کی دل در غم عشق تو روسای جان تا کی تا کی چون جان و دلم خون شد ز دردی فراقی تو ورهوی بسان تو دل ور سر جان دل ور سر جان تا کی تا کی آیا خو یا سیروان همیشه هر دن خوش بی اتینا لپرسیاری که جوازی نیوان هنرمند و بند بیش چیه دوی امناو برو بینرانی خوشویز دوباره با کومال اکبر همی جوان دین و خزمتا سلاتان به بینرانی خوشویز گرای نولاتان جوازی ماموستاد جوازی نیوان هنرمند و بند بیش چیه بله راستی که واری بلن گورانی پیمای چن بشه که گریت او زور بی بلن گورانی بیش کن هنری دیار هنری بند لاستی هنری ملیه خوی ابینه تو هنری ملیش پیمای او خوشون لناو ادبیاتی کردیا لناو بلن شعر چون شیخ رضا اگر بلن لبواری خوی ایشی کدو اگر شیخ رضا لو بواره خویا او شعرانی نه وتوای که کوتوتی که هيا دیوای او ادبی هنری بلن نقسی انا و هنری ملیش هنری که تو انم بلم یک که لو انا که هنری کوردی پیوستی به هنرش ابي بلم جیاواز لګل بلن هنرمندکان تر هنرمندکان تر بند زیاتر پیا حل ده بس او مجلس او کور کو نو که ګورانی بشکه ګورانی پیا یا علویاتیه دانیشه یا ترش شو مالان بیه چه سیرانگا کن بیه دیگه تو آن بلم شته کی وقتیه لگر روح انسانا قرآن من پیام روح انسانه دوی پیام هنری میلی روح انسان نیه دوی یعنی تو آن بلم مشکتی لو دقق هر چی هد بسیار عیله اترک لروی کلماتی معنای وشکانی شو پیام هیچ لذتی کو من شخصی خوام رای خوام هیچ لذتی کی لی نبینی تو اتوانم بلم شته کی سرزارکیه هنر اوه تو بو واسی ملتی کی خوب کی واسی مثلا دابرانی کی واسی بلن خوشویسی ولات کی واسی خوشویسی داب کی واسی عشق کی پاکی برام برکو کی که بلن ها ورګه زکیت خوته اما انا توانم بلم جوازی هنرانه لما بین مو هنر مندی بلن راستخینه لم بوارا ایشکاک گورانی بو عشق نشتمان علی گورانی بو بلن
هاوڕێک زەکەی ڕاوڕگەزی خۆی لێکە کە بڵێن ئافرەتە هەم گۆرانی بۆ دابرانە لێ هەم گۆرانی بڵێ مەرجە هەموو هونەرمەندێک عاشق بێت پێم وایە ئەبێ وابێ بەلای منەوە بێ وابێ هەموو هونەرمەندێکگەر عاشق نەبێ ناتوانێت سەرکەوتو بێ ئەتر عاشقەکان جۆرە بینی عشقی پاگەیە توانم بڵێم هەر کەسە لاستی عشقەکەی خۆیەوە بە پاکی بیکا ئەبێ عشقشی بۆ هونەرەی خۆی هەبێ یانی تۆ گەر شتێک پێم وایە گەر نەتوانی ناخی خۆت دەربڕیت یا پێم وایە سەرکەوتوو نابی زۆربەی ئەو بڵێن شاعرانشکە و شاعرانیان نووسیوە دیارە لە پشت پەردەی ئەو بڵێن هۆنراوەکەی شتێک هەیە شتێکی شاراوە هەیە کە بۆ مەبەستێکی تیا ئەبینی ئەوەی ئەی خوێنێتەوە ئەوەی کە گوێ لە یەگرێ هەزەکە بۆ ئەوی وتووە بەڵێ تۆش گۆرانیەکان شتێکیان لە پشتەوە بەڵێ هەموو گۆرانیەکی من ئەتوانم بڵێن بەسەر هاتێکی لە پشتۆیە یەک لەو گۆرانیانە دەگەر وڵی ناڵێم هەموو گۆرانیەکانم من لە ناخەوە بڵێن هەڵقوڵاوە زیاترە و گۆرانیانەی کە ئاوازی خۆم بووە ئیتر باسی دابڕانی تایە هەڵبەتە دابڕانەکان تجاری وایە بڵێ جاری واهەیە دابڕانەکە لە کەسێکی شەر نیە هەر هاوڕەگەزی مێبێ جاری واهەیە لە بە هاوڕەیەکی خۆشەویستە هەیە زۆر زۆر ئەتوانم بڵێم ئەتوانم بیخێتە ئاستی خۆشەویستیەکی مەسەر هاوڕەزەکەی هاوڕەگەزی خۆتەوە ئیتر جاری واهەیە لە دایکدا ئابڕێ جاری واهەیە ئینسان لە باوکدا ئابڕێ جاری واهەیە لە خۆشەویستی مەسەر نیشتماندا ئابڕێ مانە هەموو بڵێن تەسیریانەیە هەمویان کاریگەری تایبەت یانەیە لەسەر ئەو گۆرانی بێژە گۆرانی شاد و تۆ مامۆستا بڵێ گۆران لە بواری بڵێن گۆرانی شادیشا گۆرانیم زۆر بووتوە هەم لە ئاهەنگەکانە هەم لە سیدیەکانمان هەم لە بەرهەمەکانمان گۆرانی شادیشم وتوە بە زیاتر وەکو حەزی خۆم حەزم لە گۆرانی خاوە حەزەکەم زیاتر گۆرانی خاو بڵێم تا شاد شادی ژاتیا دیێ لەو بوارە شاویشم فرامۆش نەکردووە فرامۆشیشی ناکەم بەڵگەر بکرێ گۆرانێکی شادمان پێشکەش جاوەر شیرم جمدا خڕبە لەرزانێ نەمامم نیە خڕبە لەرزانێ هەر شیرم جمدا خڕبە لەرزانێ نەمامم نیە خڕبە لەرزانێ بەڵام بەداخۆ خڕبە لەرزانێ زواستم جیا خڕبە لەرزانێ زواستم جیا خڕبە لەرزانێ بەیان و خیاڵیم خڕبە لەرزانێ هەرگیز نەیاوام خڕبە لەرزانێ هەڕوێ مەکانی خڕبە لەرزانێ دیەن بماوام خڕبە لەرزانێ هەڕوێ مەکانی خڕبە لەرزانێ دیەن بماوام خڕبە لەرزانێ ئەگەر پەرسینێ خڕبە لەرزانێ چی دیار و نیا خڕبە لەرزانێ چون جاری جاران خڕبە لەرزانێ ئاموشە و نیا خڕبە لەرزانێ ئاموشە و نیا خڕبە لەرزانێ ئەگەر پەرسینێ خڕبە لەرزانێ چی دڵغەم بارێن خڕبە لەرزانێ خەتای دڵنیێن خڕبە لەرزانێ چم خەتاکارێن خڕبە لەرزانێ چم خەتاکارێن خڕبە لەرزانێ بەخێر بێتەوە مامۆستاگەان بەنی هەر زوڵاڵ بێ بۆ بەرهەمە جوانە زیاتر گۆرانیەکانت تۆ بەدەنگی غەمگین وتووە بۆچی زیاتر گرنگی بە شادیش نادەیت وەڵای ناڵێم زۆر وەکو ئەمە دیارە بازێش دێ حەزە و ناخیە و ئینسانە وایە ئەتوانم بڵێم لە زۆربەی گۆرانیەکان ژە کاتێک گۆرانیەکان کە ئەڵێم ئەوانەی کە شادیش نوانی کە خاویشن زۆر جار لە ناخەوە حەز بە غەمباری یەکەم بۆچی مامۆستا وڵای تر ئەتوانم ئەویان ئەگەڕێتەوە بۆ بڵێن ژیانی تایبەتی خۆم کە ئەتە زۆر بڵێن بەسەر هاتی خۆش و ناخۆشی زۆر بینیەوە لە ژیان بەسەراتێک کرد مامۆستاگیان بەسەراتی ناخۆش نابەست بەسەراتێکی خۆشمان بۆ بگێڕیتەوە بۆ ئێمە بۆ بینەرانیش وڵای بەسەر هاتی خۆش شتی زۆرمان هەبووە بڵێن ساڵی 1994 بوو یەکەم کلیپم کرد بۆ تەلەڤیزۆنی خاکە و کاتە سەتەلایت نەبوو
هنرمند کاغ هنرمند ما مسا بلن ایوب علی ما لگل ابو او کاته کو گوران ویش در نه تو راسیه کی گوران یکی من بلن تو مارکت نی دنگه کی سفین خراج یعنی ارکی تو مارکت نی گوران یکی کذبو لگل کاروانی بالا بانا کاروان محمود اینجا لروی وینگرتنی شو مروان عبدالله هی اسه کارمندی تلویزیونی خاکه هر گوران یکی هن بگرد موقعاته مالوان لسیدیمانی بو زستانیش بو بفرکی زور باری بو شوان من دست نکو برونی بو تصویر رو ما کرده کانی کرده و کاته کانی کرده دشت بو شوان شوان هر گران هر گران چطور تو من دوزیو او تیانگا که کسی ما وره لویا لپالا تو قاشم هموی بو با قر قاشم برز کرده و جزمه لپیتا خوانه رکان تر هر گران هر گران رو تو مالا بیر علی بیر اکتا هون کدوی و بمناوا گران هر چطور توی تیابان لیا بوش میتوان نزاتی بید ایسا ایسا جار جار بلین روی ما که بیتا تلویزیونی خاگه بین با اولای کاکسی و روشه که بینی یه لگو تاو گیوره که مانو میکردی و ایسا ایسا بینی و قصه مانه که بیتا فکر ما مصا گن بدر لهنر بله مطابعی هیچ بواری که تر اکی یا خود شعر زایده هیچ بواری که تر اهی بلای توزه لوکو موسیقا وکو بلین توزه لالتی بالبان زنم لەگەڵ مڵین مەژمای گۆرانی هەبرامیێتوان بەعلەتی باڵەمان ئاسف بکەم هەتا زۆر بەردەوامیش نەبووم لەسەری بە حکمیەوەی خۆم گۆرانی بێژم کە بڵێن باڵەبان بێ بە هەوا لێدرێ و لەڕێی دەمەوە باڵەبانەکە لێ ناتوانی خۆ گۆرانی بڵێ ئیتر بەردەوام نەبووم لەسەر یەک نە وەکو مۆسقا حەزم لێ بوو ئیتر وەکو بڵێن بواری بوارەکانی تر بواری وەرزشی زیاتر تا تەمەنی توانم بڵێم تا پێشەوەی ئازادی هین بێ بڵێن دوخانی سەدام بێ یا بڵێن کۆڕەوەکە بێت زۆر حەزم لە یاری تۆپێن بوو زبانی بڕوە هەبێ واران ئەوەنە درنگە ڕۆشتمەوە ئێتر مناڵ بووم زۆر ئەترسام و کاتە مناڵ وەکو ئەم سەردەمە نەبوو ئاوا بێتە دەرۆ شەو ئەمانە نەبوو بڕوا بوو بەس ئاوا دەرگاکە دابخرایەتە من خەریب و ڕیخوڵەم دەربێ لە ترسا ئەتر خواخوام و دەرزاکە دەرگاکەمان درزێکی تیابێ بڕۆمە خۆم کەم بەژوورە لە ترسی بڵێن ئەوە ئەو سەردەمە گەورە پشووکی هەبوو مەسەرن مناڵ وەکو ئێستا نەبوو بە شەوا زەمانی بڵێن سەدام خەڵک نەێرابێتە دەرۆ وەکو ئێستا تا دوانزە و دوو شەو خەڵک لە چایخانە و لە بازار و دوکان و بازارەوەمانە بکرێتەوە ئێتر تا ئەو ساتانەی مەسەرن زۆر زۆر حەزیشم لە یاری بڵێن وەرزی لەش جوانی بوو ئەو براکانم هەموویان ساڵ 1986 ئاستوشتمان هەبوو لە ماڵەوە بڵێن کەلوپەلی ئیسپرنگ و هەروە بێتەوە مێز و ئەمانە ئیتر زۆربەی کتێبەکانی ئەرنۆڵدمان هلا بوو بڵێن کە شێوەی تەدریبەکانی تیا کرد پێنج براین بڵێن بە خۆمە هەر پێنجمان زۆر حەزمان لە یاری ئاسنێ ئەتر خۆشم دو سێ جاراوە بەردەوام بووم لەگەڵ یا بەس بەردەوامیەکەەوە نەبووە بڵێن تا بگەمە تا دوا کۆتایی تر بە بۆنە ئیشوکارەوە نەمتوانی زۆر بەردەوام بوو شوکاری ڕۆژانەی خۆم توانم ڕێگیر بۆ لە بەردەما ئێستا کامێرەمانەکەم خەریکی کامێرە بوو کامێرەکەی بوو وتت حەزم لە کاری کامێرەمانیە ئایا کارت کردووە بەڵێ وەڵای وەکو حەز زۆر زۆر حەزم لە ئیشی بڵێن وێنەگرتنێ هەم وێنەگرتنی بڵێن فۆتۆگرافی هەم وەکو وێنەگرتنی بڵێن تەسویر کاریشم کردووە تیا خۆشم کامێرەم هەیە لە ماڵەوە ئیشم کردو مەسەرن بۆ کاک پێژڕە و پێژڕە هەورامی لە تەمەنی مناڵی و بڵێن ئێستاش حالیە نوسخە سەکەی لای خۆمە لە ماڵەوە ئەو کاتە یەکەم گۆرانی کە بڵێن دەرکرد بۆ کورسادەوە ئامەکڵ و فاتە بڵێ دوایەوە ناوچەی هەورامانە تەنزیکەی دەت حەوت تراکتا هەشت تراکم بۆ هین کردووە تەسویر کردووە بەدەر لەوانەش زیەکەی دو سعات گۆرانی بڵێن بێ مۆسیقا بڵێن دەمی لە سنووی هەورامانە کۆم تەسنوی کەوە بڵاویشم کردێتەوە بۆی بەڵێ واتە گەر هونەرمەند نەبوویت یعنی هونەرت هەڵمە بژاردایە ئەگەر ئەتوانم بڵێم ئەگەر هونەری دەنگخۆشیم تیانە بوایە ئێستا لە بواری کامێرایشم بەکرد ئەتوانم بڵێم کامێرامانێکی زۆر سەرکەوتوش بمایە ئەگە زۆر زۆر حەزم دێتی و زۆر دیقەتیشی هەم تایان زۆر جار لەگەڵ لە کلیپەکانمان لەگەڵ بڵێن وێنەگرەکە قسە و باسم کردووە پرسیارم کردووە جاری واژە بووە لە ڕێنمایی ماوەتێ جاری وا بۆ مەسەن وتم ئەو کادرە جوانە ئەو کادرە جوانە ئەوا زۆر جاری پێی خۆش بوو جاری واژ بۆ مەسەن ئەویش سفای لە من کۆمی سفام لەو کردووە
بله ورده ورده برکت های برنامه کاتین اگر شته کد ما بید اما آماده من پی نکد به حس کی آماده پیو کلی روا ولی هیچ من نمای او تنها رز و حرمت با جناب تو توایم استخ خوش ویسه برادرانی پشت کامره و کانال خوش ویسته کتان و او کسانه و اولاین و او لین کسانی که حاکری کانالی هلا بجه کندیار کانالی هلا بجه کانالی که سرتایتی لین کانالی که نخویی امید دکم لدهاتیو که لدهاتیو که نزیکا به همو منو بتوانی زیاده سریخی زیاده بکره تا کانالی که لین آسمانی هم خدمت زیاده خدمت دکم ناوشه زیاده لین ام خالقی ناوشه زیاده خویی تیابینه تو زیاده تو آن لین لو زور زور زیاده حالا گری ام کانال بوی بکره می دوارم او ان شاء الله لداتوی کی نزیکا او بچای خو باندې بینین کانال کی لږه سر ساتلایت دی ان شاء الله بګورانی کی تو کوتای به برنامه کما نه هینین بابا بینرانی خوشویست اتینه کوتای برنامه ام جارش من زور سپاس بو سپانسری سره کی مان کمپانی پشتیوان اوش اگر اتانه و مطبخ کی نوازه به نرخ کی گنجاو دست که او اتوانن رو کنا کمپانی پشتیوان تا برنامه کیتر هر شاد بن ای هارم هور دایان عزیز جچه مروانی دل انتظار انجوانی تو چی مزانی دل انتظار انجوانی تو چی مزانی دلم کار تو آور کم فرم باست و نی ریشه اشکم آورد عزیز چه باستم پیانی ریشه اشکم آورد عزیز چه باستم پیانی ریشه اشکم آورد عزیز چابه استم فنای گرام استوگ بو بدلی نتایر سو هوا ارم پای تو جوانی صلحه و پای ارسویو هوا ارم پای تو جوانی صلحه و پای ارسویو